دابشبوونی ئەمریکا و ڕاهەندەکانیشی بەشێکی بەرچاوبوون لە وتارەی جۆ بایدن سەرۆکی ئەمریکا لە مەراسیمی سوێنخواردنەکەیدا پێشکەشی کرد. نابێت سیاست شەڕ ئاگر بێت و هەموو شتێکی بەردەمی وێران بکات. نابێت هەموو ناکۆکیەک ببێتە مایەی شەڕ و شۆڕ. دەبێت ئەو جۆرە ڕوانینە ڕەت بکەینەوە کە ڕاستیەکان هەڵدەگێڕێتەوە و بەخواستی خۆی دروستیان دەکات. هە وڵاتیانی ئەمریکا پێویستە زۆر جیاوازتر بین لەمە. پێویستە ئەمریکا لەمە باشتر بێت هەر ئێستا سیر بکە. ئەوە تا لە ژێرسایی ئەم کۆنگرێسەدا وەستاوین کە لە سەروەختی شەڕی ناوخۆدا دروستکردنەوەکەی تەواو بوو. ئەو کاتەی یەکگرتوویمان هاوسنگ بوو. سەرۆک بایدن لە وتارەکەیدا ئاماژەشی بە ڕووداوەکانی شەشی مانگی یەک کرد کە هێرشکرایە سەر باڵەخانەی کۆنگرێسی ئەمریکا. هەر تەنها چەند ڕۆژێک پاش ئەوەی ئاژاوەگێڕان وەهایان دەزانی دەتوانن توند و تیژی بەکاربێنن بۆ سەرکوتکردنی دەنگی خەڵک، بۆ ڕێگەگرتن لە دیموکراسی، بۆ دەرکردن من لەم خاکە پیرۆزا. بەڵام نەیانتوانی، هەرگیز ناتوانن، نە ئێستا و نە سبێ، هەرگیز ناتوانن وەها بکەن. سەرۆکی ئەمریکا پەیمانیش دەدا لە 4 ساڵی داهاتوودا سەرۆکی هەموو ئەمریکاییەکان بێت و هەموو ئەرکە سەرەکیەکانیشی لە پێناو بەرژەوەندی گشتی ئەمریکاییەکاندا بێت. ئێمە ڕوبەڕووی هێرشکردن دەبینەوە بۆ سەر دیموکراسی و بۆ سەر ڕاستی. لەبەردەم خوا و هەموو شتاندا من پەیمانی خۆمتان دەدەمێ، هەمیشە لەگەڵتان دەبم. داکۆکی لە دەستور دەکەم، داکۆکی لە دیموکراسی دەکەم و دەیپارێزم، داکۆکی لە ئەمریکا دەکەم. ئەمە پەیمانەوە بە هەمووتانی دەدەم. هەر شتێک دەیکەم لە خزمەت ئێوەدا دەبێت. بیر لە دەسەڵات ناکەمەوە بەڵکو لە شیانەکان، بیر لە بەرژەوەندی کەسیەتی ناکەمەوە بەڵکو بەرژەوەندی گشتی. پێکەوە پێویستە بەسەرهاتی خوشنودی ئەمریکایی بنووسینەوە، نەک ترس و تۆقاندن. خۆشاتنەوە بۆ چاوی واشنگتن. ئاڵوگۆڕی دەسەڵات لە ئەمریکادا تەوەری سەرەکی بەرنامەی ئەم هەفتەیەی چاوی واشنگتنە بۆ ئەو مەبەستەش میوانداری دکتۆر بیلال وهاب لە نێوەندی واشنگتن بۆ سیاسەتی ڕۆژهەڵاتی نزیک دەکەین. دکتۆر بیلال، زۆر سوپاست دەکەم بۆ بەشداری لەم بەرنامەیەدا. یەکەم پرسیاریشم سەبارەت بە ئاڵوگۆڕی دەسەڵاتە. ئەڵبەتە زۆر جەخت دەکرایەوە لە چەند هەفتەی پێشوودا کە ئاڵوگۆڕێکی ئاشتیانی دەسەڵات بکرێت لە واشنگتن لە کاتێکا کە سەرۆک جۆ بایدن سوێندی یاسایی دەخوات. بەڵام لەگەڵ ئەم ئاڵوگۆڕی دەسەڵاتدا ئەوەی کە بینیمان نزیکەی 25,000 پاسەوانی نیشتیمانی ئەمریکایی لە ناو واشنگتنی پایتەختدا بوون، لێرەدا ئەگەر بیبەستینەوە بە ئاڵوگۆڕی دەسەڵات بە شێوەیەکی ئاشتیانە، یعنی چ جۆرە خوێندنەوەیەک هەڵدەگرێت؟ ئەم کاتت باش کاگوڵێن، ڕێزم هەیە سپاس بۆ میوانداریەکەت. پرسیارێکی گرنگە لە ڕاستیە. دوێنێ ڕۆژێکی مێژوویی بوو لە چەند ئاستێکەوە لەلایەکەوە کە هەڵبەتە بۆ یەکەم جار لە کاتی کۆرۆنا دەستاودەستی دەسەڵات دەکرێت، کە ئەمە خۆی شێوازێکی تایبەت بوو، چونکە ڕۆژێکی عادەتەن ڕۆژێکی خۆشی و شادی و حەفلاتە، بەڵام بەهۆی کۆرۆنا و خەڵکێکی زۆر ئامادە نەبوون لەلایەکی تروک و ئاماژەت پێکرد، بەڕاستی لە ئەمریکا نەئەچوو، لە وڵاتێکی تر ئەچوو. تەنانەت ناوەڕاستی واشنگتن ناوەندرا بوو ناوچەی سەوز، واتە واشنگتن دابەشکرا بوو بە ناوچەی سەوز و ناوچەی سوور، بەتایبەتی ئەوانەی کە لە عێراق کاریان کردووە شارەزان ئەمەیان پێ ناخۆش بوو. لەلایەکی ترەوە مێژوویی بوو، چونکە بۆ یەکەم جار لە مێژووی ئەمریکا جێگری سەرۆکی ئەمریکا ئافرەتە، نەک هەر ئافرەتیشە، بەڵکو ئافرەتێکە کە لە پاشخانێکی نیوە ئەفریقی نیوە ئاسیاییەوە دێت، کەواتە لەم ڕوانەوە ڕۆژێکی تایبەت بوو. لە هەمان کاتی شاوەیە کە حزبی بەهاتنی بایدن بۆ سەرۆکایەتی، حزبی جمهوری لە هەموو دەسەڵاتی ئەمریکا دەرکراوە، چونکە وەکو کۆشکی سپی لەدەستداوە حزبی جمهوری. بە هەمان شێوە کۆنگرسیشیان بە هەردوو بەشەکەیەوە، ئەنجومەنی نوێنەران و پیران لە حزبی جمهوریەوە بە تەواوەتی ئەچێت دەستی حزبی دیموکرات، هەڵبەتە ئەنجومەنی نوێنەران لە دەست دیموکراتەکان نابوو هەر. بەڵام بەتایبەت بۆ ئەو حاڵەتەی کەوە وەکو تەبیعەتی قەیرانی هەبوو لە ڕاستیە، ئەمە شتێکی نەشازە بە مێژووی ئەم وڵاتە. لەلایەکەوە ڕاستە ئەوەی کە لە شەشی مانگ ڕوویدا شتێکی سەیر و سەمەرە و نامۆ بوو کە نزیکەی سەدان ساڵە 290 ساڵە حاڵەتی واڕووی نەداوە کەوا لە جەنگی ناوخۆی ئەمریکاوە هێرش نەکرا لەسەر بینایی کۆنگرس، کە بێتە لە ڕەمزی دیموکراسیەت. بەڵام لە هەمان کاتی شاوەکو چۆن هێرشکردنەکە سەری ناشرین بوو، شتێکی نامۆ بوو. بە هەمان شێوە هەر ئەو شەوە کە ئەندامانی کۆنگرس هاتنەوە بڕیاران لەسەر هەڵبژاردنەکاندا، هەر ئەوەی کە کۆنگرس چاکرایەوە و هەر ئەوەی کە
دەسەڵاتی دەسەڵات کرا خۆی خاڵێکی گرنگە. بەڕای من ئەوەی کە جێی گرنگ و سەرنجە بۆ بینەرانی دیموکراسیەتی ئەمریکا لە دەرەوە بە تایبەتی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بەڕای من چەند خاڵێکی زۆر کورتە. یەکەم، دیموکراسیە سیستەمێکی بە تەبیعەت لاوازە، بە تەبیعەت ناسکە. چرچل ئەڵێت دیموکراسیەت خراپترین سیستەمی حکومە، بەس ئەوەی فەرقی هەیە لە هەموو ئەوانی تر باشترە. ئەمە یەک. دووەم، دیموکراسیەت ئەبێ هەمیشە پارێزگاری لێ بکرێت، نابێ پشتێنی لێشل بکرێت. کاتێک لە وڵاتێکی گەوری وەکو ئەمریکا کە درێژترین مێشوی دیموکراسیەتی هەیە، تۆزێک شلگیری بۆ بکرێت ئەکەوێتە خەتەرەوە. بەڵام لە کۆتاییە گرنگی مؤسسات، گرنگی یاسا، سەروەری یاسا بەدەرکەوت. هەرچەندە کەسێکی وەکو ترەمپ بە 70 میلیۆن دەنگەوە بە دەستگا قانونیەکان و بە دەستگا یاساییەکان و دەستگاکانی کە لەبەردەستیان بوو وەکو سەرۆکی گەورەترین و بەهێزترین وڵات نەیتوانی دەنگدەران و دەنگی دەنگدەران بگۆڕێ، نەیتوانی بە زۆر لەدەسەڵاتە بمێنێتەوە. لەبەرەوەی کەوا لەم وڵاتە یاسا هەیە، لەبەرەوەی کەوا ڕاستە سیاسیەکان لەوانەیە گوێیان بۆ گرتبێ لە کۆنگرس، بەڵام حاکمەکان و بەڕێوەبەرەکانی هەڵبژاردن لە ویلایەتەکانە بەگوێیان نەکردووە. لە کۆتاییە سیستەمی دیموکراتی ئەمریکا بەسە سەرۆکێکی دیکتاتۆری ئەمریکا توانی زاڵ ببێ کە بەڵای من ئەمە خۆی خاڵێکی گرنگە. بەڕای جەنابە دکتۆر، ئامادە نەبوونی سەرۆک ترامپ لە مراسیمەکەی ڕۆژی چوارشەمەدا لە هەمان کاتیشدا ئامادە بوونی جێگری سەرۆک ترامپ مایک پێنس کە ئامادە بوو لە مراسیمەکەدا، ئەمە لە ڕووی دیموکراسی ئەمریکاوە چه جۆرە خوێندنەوەیەک هەڵدەگرێت؟ لە ڕووی یاساییەوە خوێندنەوە زۆر هەڵناگرێت، چونکە هیچ یاسا و ڕێساییەک نییە کە دەبێت سەرۆک لەوێ بێت. بەڵام عورفە، عورف و تەقالیدە. 150 ساڵە هەموو سەرۆکێک کە لە هەڵبژاردنەکانە ئەدۆڕێ یاخود تەواو ئەبێ دەورەکەی وەکو سەرۆک، لە بینایی کۆنگرسا خۆحافیزی ئەکات، خۆحافیزی لێ ئەکرێت لەلایەن سەرۆکی هەڵبژێرداوی تازە. دەستکردنی دەسەڵات هەر ئەوەندە نییە کە لە کۆشکی سپیا لە 20 مانگەوە لە ساعت 12 سەرۆکێکی تر هەبێت، بەڵکو ئەم تەوقەکردن و خۆحافیزیە و لە قادرمەکانی کۆنگرس بەڕێکردنەکەی ئەمە خۆی ڕەمزیەتێکی هەیە کە جوانیەک و جۆرێک لە ئاشتەوایی ئەداتە پرۆسەی دەسەڵاتی دەسەڵات بە تایبەتی لە کاتێک کە لە حیزبی جمهوری بۆ دیموکراتی یاخود بە پێچەوانەوە ئەبێت. بۆیە ترەمپ ئەم تەقلیدی شکان، بەڵام تاکە تەقلید نییە کەوا ترەمپ شکان دەبێتی. ترەمپ کەسێک بوو کە نامۆ بوو بە سیاسەت و بە مؤسسات و بە حکم لە ئەمریکا، خۆی خستە ناوی بە شێوازێکی زۆر نامۆ، شێوازی حکومکردنەکەی نامۆ بوو. 4 ساڵێک بوو کە زۆر جیاواز لە شێوازی فرمانڕەوایی لە وڵاتە، بۆیە چۆن هاتە ناو سیاسەتەوە هەر بۆ شێوەیەش دەرچوو. دکتۆر بیلال، ئەڵبەتە دانالد ترامپ ئەو کاتەی کە بابلین واشنگتنی بەجێ هێشت و ڕووی بەرەوە فلۆریدا لە کورتە وتارێکدا وەکو وتارێکی ماڵاوایی بوو بە تایبەتی بۆ ئەو 200 کەسە کە هەمووی یانی بابلین خزم و کەسوکار و دۆستهارە نزیکەکانی بوون، ئاماژەی بە خاڵێک کرد. دەڵێ واشنگتنمان خۆش دەوێ، دەگەڕێینەوە بۆی بەنیازی دیدار بەم نزیکانە. مەبەستی چییە؟ دەوێت چی بکا؟ ئەوە پرسیارێکی گرنگە و خوێندنەوەی ئەکرێت جیاوازی بۆ بکرێت. بەڕای من چەند خوێندنەوەیەکی هەیە. یەکەم، هەر ئەوەیە کە ترەمپ بڕیاری داوە کە تەنازول نەکات، نایەوێت دان بە وا بنێ کەوا ئەو دۆڕاندوێتی. ڕاستە کۆشکی سپی جێ هێشتووە، بەڵام دانی بە دۆڕاندنە نەناوە. بەشێکیت لەو عورف و تەقالیدەی کەوا پێشتر ئاماژەم پێکرد ئەوەیە کە ئەو سەرۆکی کە لە هەڵبژاردنەکانە ئەدۆڕێ تەلەفۆن ئەکا و پیرۆزباییەکا لە سەرۆکی تازە. ترەمپ ئەمەی نەکردووە. عرفێکی تر ئەوەیە کە سەرۆکی پێشوو پێشوازی لە خانەوادەی سەرۆکی تازە ئەکات، ترەمپیش ئەوەی نەکردووە. بە هەر حاڵ، ئەو پەیامەی ترەمپ بەڕای من یەکەم ئەوەیە کە من نەدۆڕاوم، ڕاستە دەرکراوم بەس نەدۆڕاوم. پەیامێکی تری بەڕای من بۆ حزبی جمهوریە ئەوەیە کەوا ئەو ڕاستە لە کۆشکی سپیانەماوە، لە سەرۆکایەتیانەماوە، بەڵام مانایوانیە کەوا لە سیاسەتا نەماوە. پەیامێکی تریشی بۆ ئەوانەیە کەوا دەنگیان داوەتێ، بۆ ئەوانەیە کەوا پشتگیری ئەکەن، کەوا بڵێ من هێشتا لە سەحنەی سیاسیە هەر ئەمێنم. لەوە ئەچێ بەشێکی ئەوەی کە هەندێک لە سەرکردەکانی ناو حزبی جمهوری جۆرێک بە توندی بەرامبەر بە ترەمپ ڕاوەستاون سەری لەمەوە دەربچێت، چونکە ترەمپ دەیەوێت ئەو دەنگانەی کەوا هێناوێتی و ئەو پلتفۆرمی کەوا هەیبووە چەند ساڵی رابردوو بەکاری بێنێ بۆ ئەوەی کە کۆنترۆڵی سەیتەرەی ئەو بەسەر حزبی جمهوریە هەر بمێنێ.
بلام کسانی کی وکو میچ مکانلو تناند مایک پنس یش بر قناعتی وایم بود روز بو بتایبتی لدوای ششی یکو هرش کنه سر کنگرس که ترامپ هرشه لسر حزب جمهوری هرشه لبروی للایک بدوراندنی دان وکو همجم پیر کرد همو حکو ایسا حالیان حکم لامریکا بدست حزب دیموکرات وایا هم لکنگرس و هم لکشکی سپی و هم هرشه لسری هن چون که عرفی کتر وایا کاتی کسروکیک ارواد جا چه بدورانه چه ولایتکی طواب بید فرصت ادابو ایکوا او حزب جاری کتر خوی دروت کاتوا بول مونه اما چوار سالب اوباما من نبینی و اوباما وزیر حزب دیموکرات هنه و بوش که 8 سالی خوی طواب کرد چو مالوا وازی هنه حزب جمهوری خوی دروس کاتوا ترس لوا هی کاترم نیاله حزب جمهوری جاری کتر خوی دروس کاتوا دوی ام همش کسته جا یک چگل پرسیاره کنی رده اوه اون نزی که 75 میلیون دنگ داری که دنگیان با دانالد ترامپ دابو دنگ کن با ترامپ یا با کماری کن لماسیه هر دوی کن چون که یعنی طبی سیستمی هلبجردی امولاته لناو حزب جمهوری هلبجردن اکرید کسی که بیت نونر لناو حزب دیموکرات هلبجردن اکرید کسی که بیت نونر پاشان هلبجردنی که سر تاسدی اکرید که واخل که دنگ دا به حزب جمهوری یا دیموکرات بیر من نبی یکی گل آنی که زور سر سخت بون دش با بایدن بریتی بوله کمال هارس بلام کاتی که بایدن سر کوتو بو کمال هارس ایتی رو بیکونو بوتا جگری سروک بوی بشه کی او دنگانه بله دنگی ولایین بو حزبکه بلام هندی کیشان دنگی تایبتن بو ترامپ یعنی ترامپ توانی جوریت ل روح بکاته و به حزب جمهوریه و چن یعنی لچن ناوچه کی تایبته دندری کی واه به کوا آماده بن لسر امریکی او بچن بنای کنگرس بربارم دکتر دگرمو بولات البته کاتی اوه برگ باز لحولکی انجمنی نیونران لامریکا داب کهیم با این پیش کردنی دانالد ترامپ سروچی پیشوی امریکا یک هفته بعد لسون خوارنا یاسایی که جو بایدن سروچی امریکا کنگرسی امریکا و بتابتیش انجمنی نیونران بریاری این پیش کردنی سروک ترامپ یاد داب امرو به هر دولامان نشان من داوه هیچ کسی گلسرو یا ساوه نیا. تنانه سروکی امریکاش. دانالد ترامپ مترسی که هنوکهی با سرولات کمان. امش جاری که تر سوند خواردنوه یا سایی کمان برز رادگرین با پراسنو داکوکی کردن لدستوری امریکا. استاش بخمو دلکی شکاوه و با ولات کمان که سروککی هانی یا خیبون داداد اوه بریاری امپیچ کردنکی مردکم. بشه چی برچاوی اندامانی کماری لانجومنی نیونرانی امریکا دا دجی او بریاری انجومنی نیونران بون. من بریاره تنها خرابکاری زیاد دکات بو سر او 75 میلیون کسی دنگیان با سروک ترامپ داوه دا بجبونی ناولات کشمن زیادر دکات. دکات اک دا حول دادین بشیوه اکی اصایی گواستنوی دا سالات بره و بچید. جا هر چونک بید زورینه دیموکراتکان لانجومن دا بریاریان داوه بتاوان بر دای بنین. لبروا پیویز با دادگای کردن نکات چون که لگل ام توان بر کردن ندرسته داد درون. هر بویه لگل هاوکارا کماری کنم داد دجی ام بریارم که ولاتا کمان زیادر دا بج دکات. چودیر ایجلو بروایه دن تو ریون نرزایون نگران یکن لناو کنگریسی امریکا دا وهایان کرد او بریاری امپیچ کردنی دانالد ترامپ زور بخیرائی بدرید. امیر رو داد ساتا اختی که میجویه. سروک ترامپ یکمین سروک دو جار امپیچ بکرد. امی استایان بخیرائی روناکی کرد. تنها یک هفته پاش رو داوکانی روزی ششی مانگی یک بو که لانگرانی ترامپ هرشیان که دسر بالخانی کنگریز. جا او خیرائی لو بریاره دا اماجه که با تو ریو نارزایو نیگرانی با کنگریز لناو دیموکراتکان و هر وحال لناو هندگ لکماری کنش دا. هرچون اک بید چاو دیر او بریاره با اشگار گرنگ دزانن لمیجوی سروکایت یکانی امریکا دا. ده اندامی کماری من بینی لانجومن یونینران دنگیان با امپیچ کردنی ترامپ دا لگل اوجدا که جمارکه کما به براور لگل کماریکانی انجومن دا بلامشتی که گوره لبردو ها یکمیان هیچ کماریک من نبینی لجاری یکم دا دنگ دجی ترامپ بداد دو همیش اویل ناو کماریکان دا دا بجبونه که کم من بینی هاوکاتی سروکایت یکی ترامپ. دکتر بلال دگره مولای جنابت دوسته این پیش کردنی دانالد ترامپ بطبعتی لانجومنی نیونران دا اما جو من لهندگ لاندامانی کماری بو لانجومنی نیونران اما جو بوده کن که دا بشبونکی امریکا اوندهی تر
قول دکاتوا و بجور یکلا هلویست یک نو دیری دکن که دیجی لانگرانی ترمپو یا دیجی کماری کم بیه اگر وابیه اما چند ارکی بایدن قرستر دکا بو نیشنی او دابش بونه که لامریکا هایه كاك بلين براي من أم مسألة إمبيتشة چن توريك بشيكي توزيك أما جمعن بيكرت سرطاك أما سياستي ناوخوي حزبي جمهورية بسيارك جنابش لسر أول جختي كردوا أي حزبي جمهوري دواي ترامب چي دكات ديارك لرأي أو تصريحانا لرأي بيامي خو حافيزيك ترامب ميتي نية واز لحزبي جمهوري بينه وكوشونت من ترامب سروكيك بشيكي زوري تقاليد وعرف سياسي كان يشكندوها ديار نيتي هي ام عرفش بشكينك عرفي اويك كسروك لدوي طاوبوني دوركي وازل سياستي نيتو فرصت ادابا كساني تلبن بيشوا ترامب جار ديفيد هشتا جلوي حزب جمهوري بدس خويا وبيت كساني لنا حزب جمهوري امان في خوشنيه بتعبتي سروك كوابته هوي دوراندني حزب جمهوري واحز اكن كوا حزب جمهوري لاجير دصلاتي ترامب دربچه بوي ام امبيتش كردنا هلبته امبيتش بريته لهنغاوي يكم بوي كواد دريته محكمه بلا هنغاوي دومي اوي كلا سناتا لانجمني بيران دبي محكمه بكري بيني من جاري يكم انجمني بيران بسروكاتي ميش مكانو برياركي ولا وناو درنكرا وتواني بعض الدوري خوي طواو بكا استخوي ترم لسروكاتي انا ما بلا باسي لا باز لياسايك دكن كلواني انجمني بيران محكمه ترامب هربكا لن بوئي كلا دا صلاة لايبا چكا كابرا تازا لدينة ولا دا صلاة تانية بلكو بوئي كوا ريگري ليا بكن حتى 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 عمري ماوا نتواني جاري كيتر بوستيكي فدرالي ور بقره اگر جمهوريا كان كوماريا كاني ناو سند لقل امبريا رابن او ماناي وايا كام ترسى لما نوي حزبي جمهوري وجلو جيري لا حزبي جمهوري لان ترامبوا هرشيكي قوري وببشوي ديانوي يعني بالتعبير كيتر ترامب لكولي خوان بكنوا ويدنقوي كيتر هيا دنگو کیتر اویه که ترامپ گویا دیو حزبی خوی دروز بکات چون که اویش دزانه شتکی و برای اویه اما توریه کم دو توری تریشی تو هم باسی کم بله حزکی اگر یاد متیم بی بخود دزانی لروجی چوارشمه که جمیر دوازده نیو رو دانالد ترامپ دبیت هاولاتی چی اسایی امریکایی لروی اسایی و سینات دتوانی او دادگایی بکا من یاسا ناس نیم اوی که خندوم تاول سر امبابا تاو کوچاو دیریک اوه که بشه که قانونی هیه که بله لقانون هیه تو بتوانی کسی که یعنی خوب لشتی تیش اگر کسی متهم به بجریمینی که گوره نتوانی لحکومت کار بدست بید تنهاد با پوستی بچوکی جا چلی با پوستی گوره وی اگر محکمه بکرد او که تر ریلی اگیره هنده کسی الان پیویس ناکه اما لسنه تا بکرد چون ترامپ یک دنیا کشی تری هیه وکو کشی ندانی تاکس و ضریبه وکو کشی خلکانی که زور گلیان لیه ایسا که بوتا هاولاتی که آسایی او جور حصانی نماو و لانه لدادگاکانی امریکا کشی بود روز بکره تو که کشی بود روز کرا و محکمه کرا خوی نتوانه جاره کتر بیتو ناو حکومتی فدرالی هر ایستا محکمه نیویورکیش و محکمه واشنطنیش دعوایان لسر ترامپ هی بلام لراستیه ترامپ خوی وکو شخص اکری ام باسی تیاب کن که من و جناب دیسا باس من کردو. بلان اما ترامپی رمز من هیا که کشیه که برای من قولتره. چون که ترامپی رمز نهات ام بزوت نوایه دروز بکات. ام چراکی ام حرکه تازهین او حزبی جمهوری دروز بکات که بشه که بریتیه ل مسئله نجات پرستی و وایت سپرمسی که یعنی رگس پرسی سفی پیستکان دجایتی کنی رشو کمینکان بشه که تری دجایتی کردنی آوارو غریب دجایتی کنی مسلمان حتنوی نازی تازکان اما للایگ للایگ کتر امشکندنی و عرفا للایگ کتر بشخصی کردنی سیاستی امریکا اما نه هموی ترامپ دروسی نکردن بلکو ترامپ علاها القریبو قولیشی کردوا وفراوانیشی کرد وشتاره که روژه لروژان لوانه عیب بوبن یا خود خلق لمالو باسی کرده به ایسوائیه هاتو اصاییه لتلویزیون ها باز بکره بویا لوانه ترامپ بکشه قانونی به بکشه تمن به بکشه یاسایی به لسیاستی امریکا در بکره پرسیارکه وی آیا ترامپیزم تاچنگ لسیاستی امریکا یادمینه توا او پرسیاری که برای من بقدر پرسیاری شخصی ترامپ خوی گرنگه
اینجا من لسر او دوسی ترمپیزمی که جناب دا اماجهی پیدا که حزکم اون لپرسم روداوکانی روژی ششی یکی منجی یک لامریکا که تا استجدورگ لحولاتیانی امریکا هشت هر شوکی او روداوانو او هرشی کرای سر کنگریسی امریکا پیدوا یعنی میجوی چی دروس کرد بیل امریکا بگو تریه میجوی پیش ششی یکی 2021 و میجوی ششی یکی 2021 واته پاش روداوکا شاید لراسیا میجو همیشه اوی که ایسا رو دا بیت میجو اینجا دا نسرت و تقیمی بو اکرد بلان بله اما شتیک بو که لمجوی امریکا و کوتم آخر جار که او بینای کنگرسه هرشی کرابه تسر کاتی جنگی ناخوی امریکا بو کسوتن را و شتکانی دزرا بویا اما لناخی حولاتی امریکیا برای من یعنی حدثی که هجانه را اما للایک کتر بیرمان نچه ترامپ لگل او همو یعنی کار سقطانهی کوا کردی قصوتن با افراد قصوتن با کمینا قصوتن با مکسیکی کان ایهانه کردنی روشنامانوز قصوتن با روشنامانوز که یکی که یعنی لپایکانی ازادی و دیموکراسی دلمولاتا سیرگی حزب جمهوری پشتی تی نکرد بلامکاتی که هرشکان کرا لماوی چند ساعتی که سیرکی لایکم ده اندامی انجمنی نیونران بریاری انده که ایتر اما کتاییتی و پشتیان پی کرد بلام لهمه گرنگ تروکو اماجم پی کرد او بو که مچ مکانل که سروکی سند بو هتا دوین و یکی بوله سرسخترین پاک پشتکانی ترامپ اوی جوای استا بجره لجورکان ایتراله اما کتایی رگه بو کاریری سیاسی بو کاری سیاسی ترامپ بویا ابب زانین که ام ولاءت تا چنه بوی امانته و تا چنه کسانی که هل داهاتو و بنایی ترامپ و یا خود تقلیدی ترامپ اکن یا خود قصی و کو ترامپ اکن زنی هل بجانی دو سالی داهاتو که هل بجانی کنگرس اکرته و بلان خاله کتریشی بیرمن نچید که ترامپ تاک رئیسه که به همان شو و کو چون لزوشتی ترام میجوی دروس کردوه میجوی سروککانی امریکای هیچ سروکک بقدر امریکا رجی اپروفال ریتینگ امریکا لا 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 استطلاعات الرأي لا پسنکنی کارکان یا هم خوی و هم خیزانه کی کمترین هبوه لا همو سلوکی کتر لمجوی ام جوره راپرسیانی کوا حتو تعالاو باشه دکتور اگر با کورتی پیم بلی جو بایدن دتوانی چی بکا چه جوره سیاست یک بکار بینه هر هیچ نبه با کم کدنوی دیاردهی اوی که جناب نویدنی ترامپیزن لراسیه لدیونه و دستی پی کرد زور با اشکره باسی اشتوائی کرد باسی یکرتویی کرد باسی یکریزی کرد باسی اوی کرد که تنانه لسیاستی داره وشه امریکا دگره تو با پشبستن و هاوکاری کردن لگل هاوپیمانان کاری تک لعینه کتایی پیدد کاری همه لعینه دست پیده کرد باسی اوی کرد ورمونه که چو کشکی سپی و تی هر کسی بیرزی بکرد من داری اکم اما عماجه با اوی که لزمانی ترامپ ها بیرزی که زور هبو چه برانبر بخلق چنه نو دائیرتانه و تا کلتوری که تازه بین تا اراوه و برای من لهموی گرنگتر اویه که کاری یعنی ترامپ سروکی که بو وکو شخص ولی ری تویتره و حکمی امریکای ده کرد بایدن وکو کسی که کوالای کم 40 ساله لانجومنی نویرانه ولی 89 ساله لناو دزگا کانایه دی جاره که تر سیاست کردن لامریکا با دزگایی اکاته و لپروسی شخصی و با پروسی هنتو مساری طبيعي خوي كبريتيا لمساري قانوني ومساري بدزقائي كذني بريادان دكتور بلال دقرمو لاي جنابد توري دوائي برنامه كمان ترخان دكين بو دوسي امريكا و سياستي دروي لسر وقتي جو بايدن دا البته كاردان وكان زور بون سران سري جيان دا يكب كاردان وشكل برنامه پیشکشتاني دكين لروشلاتی ناو راست وایا. Congratulations, President Joe Biden. پیروزا، سرک جو بایدن وار و کاملا هریز جگری سرک. سرک بایدن، دهان سالا منوتو پیوندی کی گرموگری دوستایتی من هیا. چاوم لغیا پیکا و کارب کین بو بیس کردنی زیادری پیوندی کنی امریکا و اسرائیل. بردوان بین لفروان کردنی اشتی نوان اسرائیل و جیانی عرب. بردوان بین لبرنگار بونوی مترسیا و بشکان من دا. لسروی هموشیان و هرشو مترسیا کنی ایران. ایوای گورترین سرکوتنت بود خوازم خوا امریکا بپارزت و خوا اسرائیل بپارزت. سرک وزیری بریتانیا
بریتانیاش دەخوازێت دولاتەکەی ببێتە هاوکارێکی تەواوەتی ئەمریکا لەم سەروختەی بایدندا بۆ دۆسێ نەونەتەوەییەکان. لە ڕاستیدا ئەوە ئەرکی هەموو سەرۆک وەزیرەکی بریتانیایە تا پەیوەندیەکی نزیک و پەیوەندیەکی نزیکی کارکردنی لەگەڵ سەرۆکی ئەمریکادا هەبێت. کاتێک دەڕوانینە ئەم دۆسیانەی من و بایدن پێکەوە دەبەستێتەوە یان ئەمریکا و بریتانیا، ئەوە کارنامەیەکی گەورەی هاوبەشن. پیرۆزبایی لە جۆ لە کامیلا هەریس دەکەم. هەنگاوێکی بەرەو پێشچوونە ئەمریکا لە قۆناغێکی قورسدا بوو. دەمانەوێت لە بەرەنگاربوونەوەی کۆڤید-19دا پێکەوە بین. پێکەوە جیهان یەک بخەین بۆ لەناوبردنی ئەم پەتایە و لە چوار چەوەی کۆمەڵی حوت و کۆمەڵی بیستدا ئەمە بکەین. پشتیوانی لە ناتۆ بکەین کە من و جۆ بڕوایەکی تەواومان بەمە هەیە. بێگومان کۆنتڕۆڵکردنی گۆڕانی کەشوهەوا ئەرکی سەرەکیە و ئێستاش دەرفەتێکی ڕاستەقینەمان هەیە بۆ ئەم کارە. ئەڵمانیاییەکانیش بەهیواوە دەڕواننە ئەوەی کە سەروەختی بایدن ببێتە سەروەختێک بۆ چاکردنەوەی پەیوەندیەکانی ئەمریکا و ئەوروپا و هیوایەکی زۆریشیان لەسەر بایدن هەڵچنیوە. بەڕاستی بیڵێم بڵێ، چونکە چوار ساڵ یاسانمان لەگەڵ دانالد ترامپ نەبوو. یەکێک کە سەرۆکی ئەمریکا بێت نابێت ئەوروپا بخاتە ڕێزی رووسیا و چین و بە گەورەترین دوژمنی ئەمریکا ناودێری بکات. جا زۆر شتی هەڵا هەبوون. ئێستا یەکێک لە کۆشکی سپیە کە دەخوازێت پەیوەندیەکانی ئەمبەر و ئەوبەری ئۆقیانوسی ئەتلانتی چاک بکاتەوە. ئێمەش ئامادەین بۆ ئەم چاکردنەوەیە. هەروەها ئەمریکاشمان دەوێت بگەڕێتەوە سەر شانۆی نێونەتەوەی لە زۆر لە دۆسیەکاندا وە گۆڕانی کەشوهەوا کۆچبەری بە جیهانی بوون. ئەمانە کێشەی نێونەتەوەیی و چارەسەری نێونەتەوەییان دەوێت، نەک سیاسەتی ئەمریکا یەکەم. پێشم وایە جۆ بایدنیش ئەم شتانەی دەوێت، هاوکاری نێونەتەوەیی و بە دڵنیاییشەوە ئەو هاوکاریە پێویستە. دکتۆر بیلال، بەڕای جەنابەت، جۆ بایدن دەتوانێت لە چوار ساڵی ئایندەدا ئەو کێشانەی کە لە چوار ساڵی ڕابردوودا هەبوو لە نێوان ئەمریکا و ئەوروپادا ئەو کێشانە یەکلایی بکاتەوە؟ بڕیاری داوە و بە ئاشکرا هەم خۆی و هەم تۆنی بلینکن کە وەزیری دەرەوەیە و هەم جا بەرپرسەکانی کەوا لە کابینەکەی بایدنا دەبن، بە ئاشکرا باسی ئەمەیان کردووە کە ئەمریکا جارێکی تر لەگەڵ هاوپەیمانەکانیە بەیەکەوە کار دەکەن. یەکێک لەو بڕیارانەی کەوا دوێنێ بۆ نمونەدای گەڕانەوەیە بۆ ئیتفاقی پاریس کە باسی کەشوهەوا و باسی مەناخە. بڕیاری قوڵبوونەوە و گەڕانەوەی ئاسایکردنەوەی پەیوەندیەکانە لەگەڵ ناتۆ، ئاسایکردنی پەیوەندیەکانە لەگەڵ یەکێتی ئەوروپا. دوێنێ بایدن ببوورە لە خیتابی سەرۆکایەتی ئەوتی نامەی من بۆ دنیاوەیە کە ئێمە هاتووینەتەوە، گەڕاوینەتەوە، بینە هاوکار و هاوپەیمانتان. ئەم جۆرە لە خیتابانە هەیە، بەڵام لە ڕاستیە واقعێکیش دروست بووە. یعنی ئەم چوار ساڵی ڕابردووە هەروە بە جەرب قەڵەمێک بایدن ناتوانێ لەناوی یعنی کۆتایی پێ بهێنێ. ئەمریکا وڵاتێکی زلهێزە، ڕاستە ترەمپ بەو شێوەیە تەعاملی دەکرد، وڵاتانی تریش ئەبێ هەل تەعاملی لەگەڵا بکەن، خوانی لەگەڵا بگونجێنن. بەڵام لای کەم ئەوەی کەوا لە مەولا دێتەوە ئارا ئەوەیە کە ئەگەر هاتوو وەزیری دەرەوەی ئەمریکا بەناوی ئەمریکاوە قسەیەکی کرد، بەرپرسێکی وڵاتێکی تر بڕوای پێکا کە ئەمە سیاسەتی ئەمریکایە، چونکە چاوەڕێ ناکا بزانێ ئایا ترەمپ لەگەڵ قسەی ئەم وەزیرەیە قسەی دەخوا یا ناخوا. بۆ نمونە زۆر جار بە وەزیری دەرەوە یاخود نوێنەرەکانی حکوومەتی ئەمریکا لە تیلەرسنەوە بیگرە، لە پۆمپیۆ، لە مەگەرگ، بەسەرکردی وڵاتەکانی تر لەوانەیە زۆر بە هەند قسەکانیان وەرنەگرت بێ، ڕێیان نەدابن کەوا بەناوی ئەمریکاوە قسە بکەن، چونکە ترەمپ دوور نەبوو بە تویتێک بڵێ وەڵا ئەو وەزیرم نازانێ خۆ مەزانم. لە مەولا وانییە ئەمریکا دەگەڕێتەوە سەر دۆخێکی ئاسایی تر. بایدن جەخت دەکاتەوە سەر مەلەفە ناوخۆییەکان، بۆیە کاتێکەوە وەزیری دەرەوە یاخود وەزیری دیفاع یاخود ڕاوێژکاری ئەمنی نیشتیمانی قسە دەکات بەناوی ئەمریکاوە، دەکەنی تر لە ئەوروپا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست لە ئاسیا بەجددیتر ئەم قسانە وەربگرن و بەناوی ئەمریکاوە وەری بگرن. بەڵام ئەمە بوو مانایە نییە کە بڵین سەرۆکی ئەمریکا جۆ بایدن هەموو ئەو سیاسەتە دەرەوەییانەی پێشووی دانالد ترامپ هەڵدەوەشێنێتەوە. بۆ نمونە لە کێشەی نێوان ئیسرائیل و وڵاتانی جیهانی عەرەبیدا پێدوایە بایدن درێژە بە هەمان ئەو سیاسەتەی ترامپ بدا بۆ ئەو دۆستایەتیە لە نێوان وڵاتانی عەرەبی و ئیسلامی لەگەڵ ئیسرائیلدا؟
اوانی که من گویم لیبون لبر پرسان برمونه تونی بلینکن کاتی که لسند بو روژی نوزده ایمان بو سیون خواد نکی و بو لپرسی نکی باسه اوی کرد که یکی لو بریارانی که و اداره ترم دعویتی و اداره بایدن پی خوش و بینای لسر اکابریتی لم جور اشتوائی که و لنوان هندگ لولاتانی کنده و لنوان اسرائیل دروز بوا خالی که تری گرنگیش که اداره ترامپ کردی لدوار روژکانی دسالاتی اوابو که دسالاتی اسرائیلی گواستوه لبابلین پنتاگون که تا که وزارت دفاع و جیش امریکی لجیهانه سنترال کماندی هیت لروژالاتی نواراز که او دولت عربیانه لگل امریکا هاو پیمانن و بیکو تدریباتی عسکری و هتاک کتایی دکن. سنترال کمان جران اسرائیلی تیانه بود چون که امولاتانه اماده نمون نقل اسرائیل ها کار بکن. اسرائیل بشه گوله لکماندی اوروپی. بلام ترامپ اسرائیلی تیانه و ناو رجالاتی ناو راست. وقتی ایسه اسرائیل هم نروی جغرافی و رجالاتی ناو راست هایه بلام نروی عسکری و ترتیباتی عسکری شو لویه. اما معنی وایه که امجور تنسیقانه هی و او بردوامه بید. لراسیه دوینه که ساعت دوانزه بایدن ببرئی ساعت دی بیانی اداره ترامپ از نیدا با اویک ولاتی اماراتی عربی تاری اف سی و پینج بکره که واته بجوره لجورکان واقعی که تازی لسر زوی درست کردوه که اداره بایدن با احسانی نتوانه تو بلان وکو بیستیشم بیستیشمانو دوانه لبلینکن نیتی اوینی که خلی وشینه تو وکو بینای لسر اکن اولویاتی اداره بایدن لراسیه لسیاستی دروه بریتیه لوی که سیستمی که امنی لرژالاتی نوراسه دروز بکرید و ام گرژیه که لگل ایران ها توزه کم بکرید توا فلان ایران ایس خریکی تصعیده و امریکا کن اوی که لیانه بیسین لتقیم 48 ساعتی را بردو لیداری تازه اوی الان مادم ایران واقع ایم پلمان نیه لکم کنوی او گرژیانه انجا اما پرسیاره که امریکا دا گررت و برکوت نناو چکر لگل ایران دا ایران بخوی دیوه واروه چین روسیا دانوه امریکا بگررت و او رکوت نا بلام ایران مرجیشیه اما زور گرنگه بلامو آیا امریکا بو مرجانه ایران دا گررت و یا مرجینوی هیا اجازه بده که اک بلن پیش روی بیم اصد خودی پرسیاره که یک خالبو رو جن. ام بیانیه دیدارک مهو کبونوه کبو لگل یک لمبر پرسانی که اچه تناو اداره بایدن. پرسانی که من لیکن که اولویاتی اداره بایدن چیه که ایوه لترمپ و وری بگرد. اولویاتی کن بریتین لمسالی کشوهوا. اولویاتی کن بریتین لمسالی عبوری، مسالی کرونا و مسالی عدالتی مسالی عدالتی نجادی رشو سپی و پیوندی نتوکانی جال امریکا. اما انا همي موضوعي جرينجل بلان ملاحظه يدوشد بك يا كم هر چواريان كشي تاست هيزور ناوخوين ناوخوي امريكان ولا راستيا بو يا كم جاره لماوي سي سي بين صالا رجالاتي ناوراس يكيك ني الا اولويات طاري اكاني اداري كيتاز اما اشتيك كبراي من ولاتاني رجالاتي ناوراس ايزانن وايرانيش ايزانيت بو يا كاتك ایران ابینیه ایران و ملفی ایران و رجالاتی نوراس اولویاتی بایدنیه دیانوی هر بزور بیکنه اولویاتی اداره امریکی بوی سیره که ایران تصعید اکه چه شسفینه که کوری اگرید کوری باشور اگرید لولا چه مسئله تخصیبی یورانیوم و برای وسطا بیست اباد لولا چه تصريحاتي آگرين اداد قانوني و ياسايا كي تازي در کردو اللي اما بهيد جورك تنازل ناكين لملفي موشاك دور هاواجه كان من بلان لراسيا سيريش هر امرو لبغا سيريكي داعش بويا كم جار زاد لسين صالة لناو چقي بغا تقين وقتا بويا اما نبراي من اوقعين انك كاتك امريكا ديويد هيش نبي رجالاتي ناوراس ليدور كويتوا و دیوید رجالاتی نوراس اولویت نبید رجالاتی نوراس جاری که تر امریکا دگرانه تو دیوید اولویت بید باشه دکتر ولی پرسیار که بتایبت بله فرمو بزور بکورتی بکورتی ولی پرسیار که بیرکن وکل لیره اوه که امشه چهار سالی را بردو که ترم زخته که زوری لیران کردو با قزنجی امریکا و با قزنجی سقامگیری نوچکه نبوا
دانه بگرانه با اتفاقی نووی بلام نه یعنی لسر مرجکانی ایران بید بلکو امجاره لیکم امریکا کن در سکفر بون که تو نتوانی ملفی نووی ایرانی لگل ملفی میلیشیا و ملفی مشاککان جیاب کیتوا بایا باس لوی اکدبه هرشی ایران بشوی که گشتی کم بکرتوا بلام اداره بایدن پلینیه دل دبه یکم جار ایران دست پیش خرید باشه پیوندی به دوسی تروریسم و امریکا در 4 سالی رابردودا جمعه چی زوری سربازکانی خوی لرجالاتی ناوراز ده کشندوتو به تبتی یعنی اوکو بینی من لأفغانستانیش برمونه لما انده بایدن چون ده توانه او سرو سودای بکد دریجه بکشانوی سربازکانه ده یا سربازی زیادتر ده نیره یا خوب جخد لوده کاتو کنه به تروریسم او رولی هبه که اصحیتی لرجالاتی ناوراز زور به کرتی تکایه رجلاتی ناوراست لوانه لروی نوتو لروی امنی اسرائیل و گرنگی کم بو بتوا بلام لدو روی تایبت و گرنگی هر ماوا یکی کن بتایبت او دو خاله کاجنا بتباس کن ملفی ایرانه ملفی تیروره ملفی ایران اما جمعن پی کرد بریتی لاتفاقی نووی کم کرنوی رولی ناسقم گیری ایران ملفی تیرور بایدن بریتی لمهندسی شوازی تازه بود جایتی کرنی تیرور اما شواز یک من هبو بود جایتی کرنی قاعده کبریتی بول ناردنی جندی و پوتینی امریکی بوناو عراق بوناو افغانستان بو شرق کردن لگل القاعده بلام سیری شری داعش بکا کتیکوا بایدن جگری سروگ بو او مهندس و ارکیتکتی ام شوازه بو کبریتی لدو شوازی سرکی یکم لروی آسمان لروی آسمانو تو شر لگل تیرو را بکیچ لروی درون بیت روی تیارو کقواتی بابلین جوی امریکیو بی ولسر ارزیشا لجاتی سربازی امریکی شرکه بکا تو بو هاپیمان بگره جا او هاپیمانه هنده اگجار هیا جیشه که وپو جیش عراقی یا خود هزه که وپو هزه پیش مرگه اگر هبید یا خود اگر نبو وکول سوریا او امریکا دروسی یکاد وکو چون هزه کانی سوریا دیموکراتی دروس کردوا برای من ام شوازه بردوام ابید و اگر ام شوازه شوازی تازه جایتی کنی تیرور بید که پاره کمتره و یعنی امریکی کمتر کات خطر و برای من بایدن لگلی برداوم مبیو پیوست نکه اوج مرا زورانی و کجاران لناو چکه هده برو کتایی برنامه که در روین اما انده کم دو پرسیارم اگر پیدا چونو یک بناوی او کسایت یعنی بکن که لم بر رو برایتی نوی جو بایدن دا دن راون وکو وزیری برگری وزیری دروا هنانوی برد مگارا و زور کار بدستی تریش که پیوندیان به دوسی اسایش یکانو یا به دوسی تروریزم و هیا دتوانین چه خوند نوی چی با کرد لرجالاتی نوراز دا لی بدیب کن دو خالی سریع و رجرم بخیرایی که اقبالن یکم ام کسایت یعنی که ناود هنان چلا کسایت عسکری کن کسایت سیاسی کن چه کسایت دیبلومات کن همویان بدوخ عراق اشنان همویان بدوخ کردستان اشنان چلا رجاوا چلا لهرمی کردستان گوی اما برای من خالی کی باشه با کردستان بحکم اوی که اداری ترامپ و آنی لاداری ترامپ بون یا اشنان نبون یا ویج نظر یعنی براسی خراب اما للايك بلان للايك يتر اما واقعي كيش من هي تو هرب ما دوستيك ياخد كسك اتناسي لكوش كسبيايا ياخد كاردكات ما نايوانية كا يتر كشتاني تو طواوبون شونك دبي هريمي كروسان اما نشكدين سي واقعك اكن ايخن هو اي هريمي كروسان ايسا وزعي چونه دوسي كرد لا نوچا كانا چونه اگر هرمی کردستان هرمی که لاواز بید، کشی عبوری و سیاسی و نوخویی هبید، کشی حکمی هبید، لراسی کشی شرعیتی هبید که من به هرشهی که گوری ازانم اترو کاتا دوسایتی که زور بکل کرنه تو کاتا استفاده لدوسایتی که خود لسه پی خود راوسته بی بوی کابو توانی لروی دوسته که به هزه و استفاده لفرسته کن بکی بلام اگر کردستان خوی لاواز بید برای من وضعی کروسان زور ناگورد که تکوا تو دوسته که تبید لکشکی سپی بلام لهمان که تا فرسته که کوا لیکم پیوندی کن اصایی تر بکرینه و زخته که لسر ایران کم تر بکرینه و پیوندی نیوان هریمی کروسان و عراق باشتر بکرینه چون که سیاستی بایدن لگلوایا که عراق عراقی که یک برتو بید و عراقی سرکوتو بید و کرد کوا رز سمعیه که باشی هیا بشک بن لسقام گیری نوکو بشک بن لکش دکتر بلال زور سپاس دکم با بجدارید لبرنامه ام هفتهی چاوی واشنگتن دا سپاس و پیزنینم سپاس با ایوش سرکوتو بنکک بلان خوش حالم
البته عزیزان سپاسی به پایانم با اوی خوشویسته که تا است لگل من در ماونتوه تا برنامه آینده چاوی واشنگتن رزو خوشویستی ستافی برنامه هر وای خوشم بلند صالح پسند بفرمون هر لخوشیه جتن بیارید.